بەڵێ سۆلاف سڵاو لێ بێ دیارە بەشێک لە هاوڵاتیان و دانیشتوانی گەڕەکی کانیاوی شاری سلێمانی داواکاریەکانیان هێناوەتە پارێزگاری سلێمانی کە بەدەر لەوەی داواکاری نەبوونی ئاویان هەیە و چەند خزمەتگوزارێکی تر هەیە کە ئەم هاوڵاتیانە ئاماژەی پێدەن نییانە و لەگەڵ ئەو داواکاری هەبوونی نەبوونی ئاوە هاتوونەتە بەردەم پارێزگاری سلێمانی و داواکاریەکانە گەێنە ئێرە سلااو لەبێ پێم بڵێت داواکاری ئێوە چییە لەگەڵ ئاوە؟ وەڵی داواکاری ئێمە داواکارەکەمان زۆر قرس نییە یعنی لە پیاوێکی مەردی بکەین ڕەنگە بۆمان دابین کا دوو تەنکەرمان ئاوەوێ دوو تەنکەرمانەوێ ئەم ساڵ ئاومان ببێنە بەرەو بیرەکانمان وشکان کردووە هیچ شتێکمان بۆ نەکراوە هەموو هەموو حەق و حسابی جادە و ئاو و ئاوەڕۆ و هەموو شتێکیشیان لەسەر لە شارەوانی کە ئەمجا خانووەکانمان تاپۆن خۆیان تەوزیعیان کردووە بەرامبەر زانکۆی ئیشکا 200 ماڵە بێ چەند ماڵن؟ بەخوا ئێستا من ئەڵێم 200 ڕەنگە 250 ماڵێک ببین بەس ئیتر ئەوانەی کە تەواو بن ئەبچێ ئەچێ 400 ماڵ. سەرجەمتان بیرتان هەیە یاخود؟ سەرجەممان بیرمان هەیە بەس هەمووی وشکی کردووە. بەهۆی وشکەساڵیەوە وەڵا ئەم دوو سێ ساڵەوە من چوار ساڵە ماڵم لێیە هیچ کێشەم نەبووە بەس ئیتر ئاوی تا نەماوە مەجبوورم پەنایەک بەرم بۆ حکومەت ئەمانە زۆر عەیبە. کورە زۆر داوەشینە بۆمانە جارەوە هیچیان دکتۆر هەڤاڵە هەزارانی تەشیر نەکەی ئەگەر تەشیر نەکرد نا یەکێکە پێویستەکە ئێمە واستەوازەکاری بکەین ئەچین با داواکاریمان ئەی محافزی شارەی نییە ئەی ئێمە هەڵمان بژاردووە وەڵا ئێوە نوێنەرتان چۆتە ژوورەوە چیان پێ چوار چوار پێنج کەسمان چووە بەس کورە ناخر دە نایکەن نایکەن من تەشینە جاری تر ئێوە جاری تر ڕۆشتون ئەدای چۆن تەرشەنە لە خۆمەکەم لەم کەناڵەوە هەمویان بیبینن خوا ڕووی ئەو باوکمە ڕەش کا 35 ساڵە درۆکەم ئەوەی درۆم بۆم حیزبە کردووە بۆ خوام بکردا دەر مژدەی بازیان نامێ خوا ڕویان ڕەشکە چەند ساڵە بێ والله لەوەتی دروست کراوە ئاو هیچمان بۆ نەکراوە بەس ئەم ساڵ زۆریمان چەند ساڵە چۆن ئاوتان دوو هەفتەیە زۆریمان بۆ هاتووە یانی با هیچ نەماوە بیرەکان وشکیان کردو دادە گیان من پار بەشی دراوسێکەشم مابوو ئەم ساڵ تیان نیە بۆ خۆشم بیخۆم ئەرە وەڵا پەکمان کەوتوە بێ ئاو بکڕین هەموو هەمووشی نیوەشی هەر پێشمەرگەی فەقیرە والله معاشی نییە نیوەی مۆزەفەم نیوەی دەقەسە ئەو پیاوە ئەوە خانە نشینە بە سزمانە معاشەکەی بەشی خۆی ناکە ماڵی مانگی دوو یەک دوو میلیۆن دینارمانەوە بۆ ئاو بەخوانیمانە بیکڕین بەشی تریان بدوێنم سڵاوتان نەبێ داواکاری سەرەکی ئێوە چیە ئێوە چەندەم جارە دێنە بەردەم پارێزگار و جوابتان ئەمە چوار پێنج جار هاتوین لە پار دوسێ جار هاتوین ئیمساڵ هاتوین داواکاریمان ئەوەیە ئێمە داواکاری گەورە نییە داواکاریەکەمان زۆر ئەوە نییە بۆ هەڵم داواکاریەکەمان ئەوەیە ئەمە تەنکەرمان بۆ دابین کەن بە تەنکەر ئاومان بێن ئێستا ئەوان ناش تەنکەرەکەی دابین ناکەن چەند ساڵە ئێوە ئاوا بێ ئاو سێ ساڵە لێ بێ ئاوین هەر خەڵک بیری هەیە بیرەکە وشکەکە سەرجەمتان بیرتان هەبووە یان چۆن بوو نەوەڵا ئیتر هەیە یارمەتی خەڵکە هەیە هەر نیەتی کڕێ ئیتر ئاوایە چۆن بووە چۆن یارمەتی یەکتان داوە؟ وەڵا ئێمە پێنج ماڵ بن لێرە بیرێکمان نەبێت ئاوە بەشێم دراوسەکە 20 دقەی دوو ئەو بەشێکین وەکو بەشکن بەشێکین ئەمجا کە ڕێگەی منەوە زۆر نییە وەڵا بە بەقەی بەرپرس باخی بەرپرسی ئاومان ناوێت گشتمان دوو سەد ماڵ ئەو ئەو ئەمە زۆرینە دوو تەنکەرمان بۆ دابین کە بەشی ئاوەکەی ئێمەکە زۆریشی زیاوە بێت ئێستا ئێوە کێشەی نەبوونی تەنکەرتان هەیە یاخود وەڵا ئەمە کێشەمان زۆرە بەس کێشەکەمان بەسیتی کەین شتەکە جارێکە ئاوەکەمان بۆین کە تا بودجەمان بۆین کە تا هەر ئاوەکەمان بۆ دابین کە جارێکە نەخۆ نە خزمەتگوزاریمان هیچمان نییە ئێمە چین ئەو خزمەتگوزاریانەی کە ئێوە نیتانن؟ ئێمە نە ئاوەڕۆمان هەیە نە کارەبامان هەیە کارە دوو مەحاویلمان هەیە ماڵە هیچ شتێکمان نییە خۆمان ئاوەڕۆمان کردووە بە بۆری دەرمان کردووە دەرەوە. باشە ئێوە نوێنەرتان چۆتە ژوورەوە بۆ لای پارێزگار جاری تر چۆتە ژوورەوە نوێنەر یاخود چاوەڕێکەن چیتان پێ بوترێت ئەگەر خۆم عەرێزەمان نووسی لە تقریبا دە پانزە نەفەر بووین چوینە ژوورە وتی کاکە بیکەن بە ناو ئیمزا بۆمان بێنن بۆمان بردن وتی کاکە ئەو دەقەی کە ئێمە چوین ئەو نوێنەری کە لە ئەنجومەنی پارێزگای عیدی شارەوانیە وتی وەڵا ئێستا دەرچووم لە دایرە بۆم خەژێر دەرگاکە لەوێ من بەیانی هەڵەگرم ئیتر ئەوەیە کەی بینینەوە یانی لێت ناپرسن بەڵێنت پێ ئەدەن ئەڵێ بە سەر چاو هەوڵت بۆ ئەدەین هەوڵەکە ئەوەیە بێ ئاکامە بێت. باشە ئەگەر ئێستا ئەمە چارەسەر نەکرێ ئەم کێشەیەی ئێوە دۆخی ئێوە بەرەو کوێ ئەڕوا؟ وەڵایی هەتا بێ بەرەو خراپ ئەچێ و مەجبوری ژین هەر شتێک بگرینە هەر ڕێگەیەک بێ بگرینە بەر. ئاوی ڕەئیسی نزیکمانە ئەو ماڵانەی تر کە لەو لامانەوە ئاوی ڕەئیسیان هەیە هەر وەکو ئێمە تاپوارن بەڵام ئەوە پێشتر خزمەتگوزاریان بۆ کراوە لەوانەیە پەنا بەرینە بەر ئەو بوەری بیشکێنین و لێوە ئاو ڕاکێشین. سپاس بۆ تۆ. بەڵێ سۆلاڤ دیارەوە داواکاری بەشێک لەو هاوڵاتیانە بوو کە وەک خۆیان ئاماژەی پێدەدەن دانیشتووی گەڕەکی کانیاون و ماوەی چەند ساڵە ئاویان نییە بەڵام لە ئێستادا گرفتەکان بەهۆی وشکەساڵی و نەبوونی کەمبارانییەوە گرفتەکان زەقتر بۆتەوە و ئەمان داواکارییەکانیان هێناوەتە پارێزگاری سلێمانی و دەیانەوێت لێرە بۆیان چارەسەر بکرێت. بەڵێ نوچەگانمە زوهرە لە سلێمانیەت گەلمە بۆ گەلەکی.